سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا عەلی باپیر ڕوسای لەگەڵتان دەبم دوای ئەوەی دەنگەکان لە English sounds consonant ەکان بە شەرح کردووە ان شاء الله ئەوڕۆکە دوو vowel ی long vowel شەرح دەکەین ئەویش long A and long O یعنی ئای درێژ لەگەر ئۆی درێژ پێکەوە شەرح دەکەین ڕابە دەکەین ئاگاتان لێبێ لە ئای درێژ بەخۆی چۆن دروست دەبی کە دەڵێین long A ئەو ئەیە لە مابینی دوو slash ی گۆنوان دەبیتە sound ئەو sound ەش ئەگەر دوو نقطەی لەگەردا بوو دەبیتە long یعنی دەنگەکە درێژە کەینی دەنگی درێژ دروست دەبی ئەگەر هەر کاتێک A و R دیت لە زۆربەی وشەکان چ دروست دەکا دەنگی ئای درێژ دروست دەکا وەکو چ pot heart arm star card far scar trough star hot ئەو وشەیە چیم هینە لەگەر clock ئەوەش لەگەر ئەوان جیاوازە بەڵام ئی ئارە clock ئەوش بە ئای درێژ دەخوێنرێتەوە و هەروەها ئەگەر A و ئا ئێڵیشمان هەبوو A و L لە زۆربەی وشەن بە ئای درێژ دروست دەبی لە هەندێک وشەشمان هەیە بە ئۆی درێژ long O درێژ دروست دەبی ئەوانەی کە بە ئای درێژ دروست دەبن وەکو چ palm calm calf half arms کەواتە ئەوانە بە چ دروست بوو؟ بە ئای درێژ. وە هەروەها ئەگەر A و S یشمان بەیەکەوە دی دیسان long ئایە وەکو چ، task، fast، last، mask، ask، pass، class، grass، basket، past، mast. هەروەها ئەگە O U شمان هەبوو لە هەندێک وشمان وشەی هەمانە ئەی و یو ئەی یو بەیەکەوە بوو دیسان ئای درێژ دروست دەکا وەکو چ، draft، ها ئای درێژە لەگەر aunt لەگەر laugh کەواتە بوون پێی گۆترا long A. ئەوجا ئێستا دوو پرسیارمان هەیە لەسەر ئای درێژ بزانین لە ئیمتیحانی پرسیارەکان کو هاتووە یەکەکیان پرسیارە لە 2024 ئەو ساڵە کە هاتبووە the underlined vowel ها باسی vowel ی کردێ ما vowel یعنی بزوێنەکانە letters in, in blank are sounded as ئاگادار بە یعنی لە وشەی چ دەنگمان هەیە ئەوە پێی دەگۆترێ ئەو جاری وای بەو شێوازی دەنووسری ئاگادار بە بەو شێوازش دەنووسری یعنی بە هەردوو شێوازی اعتیادیە یەعنی ئەیەکە بالعکسە بەڵام ئۆیە لەگەر دەنگی ئێ ئێستا ئەوەمان نەخیندیە بەڵام دەڵێ ئۆ لەگەر ئێ لەو وشانەمان هەبن بۆ نمونە ئەمە تازە باسمان کرد ئەگەر ئۆ یو بێکەوە هەبوو لێرانە بە چ خدرێتەوە بە ئۆی درێژ کەواتەوە دەرچێ there is no long o یعنی ئۆی درێژ نەبی کەواتە لێرە ئۆی درێژمان هەیە ئەوە لێرە دەرێ نەمان بی there is no ئۆی درێژ کەواتە لە کۆرتەکەی نییە cone دیسا ئەوەش چییە؟ گۆتمان ئەوەش هەر چییە؟ ئۆی درێژە. store دیسان ئەوەش چییە؟ هەر ئۆی درێژە. کەواتە ئایەن ئایەن ئایەنس کەواتە وەڵامە ڕاستەکەمان ئەوەیە ئەوە بە ئۆی درێژ ناخینرێتەوە ئەوە یەک لە پرسیارەکانی 2023 بوو لە 2024 دەرێ underlined vowel letters چکەوە بە هەردووشیان vowel blank sounded O لەگەر A باشە ئێستا مە دەڵێین vowel letter in ئێستا مە گوتمان دەنگی یەکەممان ئۆ دەوێ دەنگێکی دووەمیشمان چ دەوێ ئێ یعنی ئۆ لەگەر ئێ کەواتە ئێستاوە دەڵێ چ workshop ئەوە دەنگی ئێە work workshop کەواتە ئەمە دەنگی ئۆمانەوەی کەواتە هەڵەیە ئەوە یەک دوو ئەوە دەڵێ چ shot کەواتە ئەوەش ئۆی کورتە بەڵام ئەوە ئۆی درێژە کەواتە ئەوەش هەو نییە ئەوجارەی network ئەوەش گۆتمان چییە بە عەکسەوە کردیتی ئەوە ئەی کورتە ئەوەش ئەی درێژە کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە long ئۆی درێژە یعنی ئۆیە ئۆی کورتە long و هەروەها بە ئەیەکەش چ دەخرێتەوە ئی ئارەکە بە ئێ دەخرێتەوە دەبدە تێم کەواتە وەڵامە ڕاستەکەمان چییە وەڵامە ڕاستەکەمان دیە بابە ئەو بە نسبەت The vowel sound of long a ئەگەر ئای درێژمان هەبوو. ئەو جارە دێینە سەر دەنگەکی تکەمان هەیە چۆنیەتی خوێندنەوە ئۆی درێژ long O. گۆتمان ئۆی درێژ کەنجی دروستەبی هەر کاتێک گۆتمان دیسان ئەگەر دوو نقطەی لەگەردا بوو بە چ دەخینرێتەوە بە ئۆی درێژ دەخینرێتەوە. O و R بەیەکەوە بوون ئۆی درێژ دروست دەکا long O وەکو چ port sort lord short flow do import organizer لەگە stone A و L تازە لەو لای باسمان کرد گوتمان A L هەمانە بە ئۆی درێژ دەخینێتەوە هەمانە بە ئەی درێژ دەخینرێتەوە ئێستا ئەی درێژەکەمان باس کرد ئێستاوە بە ئۆ دەخینێتەوە ئەی ئێڵەکە لەو وشانە کەواتە دەبی ئەتولێکیان جیاواز کەیەوە چکە مامۆستا ئەو دوو وشانە لێ تێکەرەکە ئەوانەی بە ئای درێژ دەخوێنرێنەوە ئەوانەی کە بە ئۆی درێژ دەخوێنرێنەوە وەکو چ always almost salt already also although tall call fall ئەوانە ئەی ئێڵەکە هەم بەچی خینراوە بە ئۆی درێژ خینراوە و هەر کاتێک ئەی و جی ئێش تیمان بەیەکەوە دیت دیسان ئۆی درێژ دروستەکەەوەی چ؟ تۆت ها هەمووی بووە چ long o کۆر ئەوە coat دۆتە کەواتە ئەوان هەموو چییە ئۆی درێژە و هەروەها ئەگەر ئۆیومان هەبوو یان ئەیومان هەبوو ئەوانەش جاری وا هەیە ئۆی درێژ دروستەکە وەکو لەو شانە دەرێ source course court یۆ close audience لەگەر ئەوثە باشە پرسیارێکمان هەیە لە 2024 بۆ ئەو ساڵەکە The word blank doesn't carry ئاگادار بە کە دەڵێی doesn't carry یعنی تێدا نییە چی تێدا نییە ئۆی درێژی تێدا نەبی کەواتە show ئۆی درێژە touch ئۆی درێژە sort ئۆی درێژە کەواتە ئەوان هەموو ئۆی درێژە بەڵام لە پرسیارەکەی دەڵێ ئێمە ئۆی درێژمان ناوێ کەواتە effort effort ئۆ ئەو هەرچەندە ئۆ ئاریشە بەڵام بە ئۆ درێژ ناخێنیتەوە بە ئە schwa دەخێنێتەوە دەرێت effort با بە ئەوە دوو دەنگی vowel ەکانی درێژ وەکو long vowel ئا لەگەر ئۆی درێژ ئینشاءاللە لە دەرسی دابێ دوو vowel ی تر دەخینی long vowel تاوەکو ڤیدیۆ وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.